سڵاو بەڕێزانم، کاتتان باش. خۆشحاڵم جارێکی دیکە لە بەرنامەی ڕووماڵی هەفتە دێمەوە لاتان بۆ تاوتوێکردنی بابەتە گەرم و گرنگەکان. بەرنامەی ڕووماڵی ئەم هەفتەیە بەدەر لە بابەتە سیاسەکان دێت باس لە کار و چالاکی ڕێکخراوێک دەکات کە هەرچەندە مێژووەکەی کەمە لە ڕووی دامەزراندنەوە، بەڵام توانیوێتی لەسەر ئاستی کۆمەڵگە و بە تایبەتی لەسەر ئاستی لاوان و گەنجان ڕۆڵێکی باش ببینێت، ئەویش دەزگای ڕوانگەیە. لە نوێترین کاریشیدا ڕاگەیاندنی ڕوانگە فرەس بوو کە تێیدا 1700 هەلی کاری بۆ گەنجان لە سەرتاسەری هەرێمی کوردستان ڕەخساند. من لەسەر ئەمە و بەرنامە و کاری ڕێکخراوەکە لە داهاتوودا دەکەمە تەورێک بۆ گفتوگۆکردن لەگەڵ میوانەکەم بەڕێز ئاری ڕەسوڵ، بەڕێوبەری پەیوەندەکان لە دەزگای ڕوانگە. کاک ئاری، بەخێربێیت. زۆر سپاس کاک ئەرسەلان، زۆر سپاس بۆ میوانداری ئێمەش. دووبارە بەخێربێیت. سەرەتا پێم خۆشە، هەرچەندە دەزگای ڕوانگە دەزگایەکە کەم تا زۆر خەڵکێک ئاشنایە بە کار و چالاکی ئەوە، بەڵام بە حوکمی کە بەڕێزت بەرپرسی پەیوەندیەکانی ئەو دەزگایەیت، حەزەکەم لە چەند دەرێکدا تەعریفێکی ڕێکخراوەکەتان بکەن. بەڵێ، دەزگای ڕوانگە لە ساڵی 2013 دامەزراوە. ئێستا لە چوار بواری سەرەکیدا کار دەکەین، ئەوانیش پەروەردە، لاوان، ژینگە و کەسانی لە قەوماون. لە سەرەتاوە ئەو بوارانە زیاتر بوون، چەند بوارێکی دیکە هەبوو. ئێمە لە هەشت بوار سەرەتا کارمان دەکرد، وەکو وەرزش و پەرەپێدان بە توانای ئافرەتان و، بەڵام ئێستا کۆمان کردوتەوە لە چوار بواری سەرەکی، ئەوانیش پەروەردە و لاوان و ژینگە کەسانی لە قەوماون. لە ساڵی 2013ەوە تاوەکو مانگی شەشی ئەو ساڵ زیاتر لە 2,300,000 کەس سوودمەند بوونە لە پرۆژەکانمان و تاوەکو ئێستا 193 پرۆژەمان ئەنجام داوە. بە تەنیا ئەم ساڵ 23 پرۆژەمان ئەنجام داوە. ئیدی پرۆژەکانمان جۆراوجۆرن، ئینشاڵڵا لە باشە، زۆر باشە. من ینی مەبەستمە لەسەر ئەو پێشنگایی کە هەفتەی ڕابردوو لە هەولێر وەک بەشێک لە کار و چالاکی خۆتان ڕاتانگەیان و تێیدا توانیتان بەلانی کەم 1600 هەلی کار بۆ گەنجان بڕەخسێنن. یعنی من دەمەوێت پێم بڵێن لەم ڕێ ئەم پرۆژە ئێوە دەتوانن چەند گەنجی بێکار بخەنە سەر کار؟ بەڵێ، سەرەتا پیشانگای نێودەوڵەتی کاری ڕوانگە فوڕەسەوە چوارەم ساڵە ئێمە وەک دەزگای ڕوانگە ئەنجامی دەدەین. باشە. بەشێکە لە پڕۆژەی ڕوانگە فوڕەس کە بە هاوبەشی لەگەڵ مایکرۆسۆفت و سەلەتیک ئەنجام دەدەین. ئەم ساڵ ڕێکخراوی GIZ ی ئەڵمانی هاتە سەرخەت بۆی fund ی پڕۆژەکە بکات. دیارە بەهۆی ئەوەی چەند راپۆرتێکمان بۆ ناردن و دەرەنجامەکانیان زۆر بەدڵ بوو. ئەم پیشانگایە ساڵانە ئەنجامی دەدەین. ئامانجی سەرەکی ئێمە هاوکاریکردنی کارخوازانە بۆی لەگەڵ خاوەنکاران ڕاستەوخۆ ڕووبەڕوو یەکتر ببین و بتوان کار بدۆزنەوە. ئەم ساڵ 2000 زیاتر لە 2200 هەلی کار نمایش کران لەوێ لەلایەن کۆمپانیاکانەوە کە بۆی کارخوازان بتوانن پێشکەشی بکەن و بتوانن لەو کۆمپانیانە دەست بەکار بن. هەروە 166 کۆمپانیا بەشدار بوون لە سەرانسەری هەرێمی کوردستان و عێراقیش بگرە. ئیدی ژمارەیەکی زۆر لەو کەسانێک کە هاتن ڕاستەوخۆ چاوپێکەوتنیان ئەنجامدا یاخود CV یان پێشکەش کرد، لەگەڵ کۆمپانیاکان گفتوگۆیان کرد. ئەمە چەند چالاکێکی دیکەشمان هەبوو هەر لە ناو پیشانگایەکە، لەبەرەوەی ئەمە ئەو کێشانەی لاوان کە وەک دەستگای ڕوانگە کاریان تێدا دەکەین و بە تایبەتی هەلیکاریش، جیا لە پیشانگایەکە ئێمە هەندێک چالاکی کەشمان ئەنجامدا بۆی ئەو هەوڵ بدەین لە ڕێی کەسانی شارەزاوە گفتوگۆ بکرێت بۆی چارەسەریان بۆ بدۆزرێتەوە. چەند پەناڵێکمان ئەنجامدا، چەند ڕاهێنانێکیش ڕاستەوخۆ لەو پیشانگایە جێبەجێ کران. باشە، ئەم فرسەتەی هەلیکارە کە ڕاتان گەیاندووە، بۆ نمونە ئێمە دەزانین کە بێکارێکی ڕووپۆش ینی لە هەرێمی کوردستاندا هەیە و ئەگەر 2000 کرێ، بۆ نمونە 2000 گەنجیش بخرێتە سەر کار، بۆ خۆی هەر ڕێژەکە ڕێژەیەکی زۆر نییە. و من یعنی بە دەقیق پرسیارەکە ئەوەیە کە بەڕێوبەری گشتی دەزگای ڕوانگە دەڵێت ئەم پرۆژەی کە ڕامانگەیاندووە ئەمە پرۆژەیەکی گشتگیرە بۆ سەرەتایەکی دیکە. یعنی مەبەستم سەرەتایە چییە؟ ینی بۆ من ئێوە دەتانەوێت لە کاری داهاتووداندا زیاتر ئەم event انە گەورە و فراوانتر بکەن؟ ئەمە بەس ئەگەر باسی پرۆژەی ڕوانگە فوڕەس بکەم، باشە، کە جیا لەو پیشانگایە چەندین چالاکی دیکەشی تێداویش، ڕاهێنانی بەردەوام لە ڕێگەی ئۆنلاین و ئۆفلاینیشەوە کە زۆر جار سەردانی زانکۆکان دەکەین بەر لەوەی دەرچوانی زانکۆ بچنە بازار بۆی ئامادە بکرێن چۆن CV بنووسن، چۆن چاوپێکەوتن ئەنجام بدەن. لە ساڵی 2016ەوە هەتاوەکو ئێستا زیاتر لە 4400 کەس، بە تەحدیدەن 4422 کەس کاریان دەستکەوتووە لە ڕێگەی ئەم پرۆژەیە. ئێمە ئەو پیشانگایە کە ساڵانە ئەنجامی دەدەین دەمانەوێ کارخوازان لەگەڵ خاوەنکاران بەیەک بگەێنین. کاری دەستگای ڕوانگە، شوێنی دەستگای ڕوانگە وەک پردێکە، پردێکی پەیوەندی لە نێوان ئەو دوانە. بەڵام لەگەڵ ئەوەشدا ئێمە هەوڵ دەدەین هاوکاری کارخوازان بکەین بۆی لەو skill لەو شارەزانە کە پێویستیانە ئامادەیان بکەین. هەروەها ئەو کۆمپانیانەش بۆی بتوانین ناتوانم بڵێم وەکو زەختێک بەڵام بەو بەو شێوازەی بم چۆن مەرجێکیان بۆ دانێین بۆ بەشداریکردن و بۆ کەواتە کاک ئاری هەلی ئەوە یەکێکە لە پرسیارەکانی من یعنی بۆ نمونە ئەم کۆمپانیانی کە بەشدار بن لەم لە بەتایبەتی ئەوەی کە لە پێشانگای ڕوانگە فڕەز یعنی بەشدار بوون یعنی مەرجێکی دیاریکراوتان هەیە بۆ ئەوەی کە کۆمپانیایەک بێوێ لەم پێشانگایە بەشدار بێت و یان ئەوان لەسەر چی بنەمایەک بەشداری دەکەن؟ مەرجی سەرەکی بۆ بەشداریکردن لە پیشانگاکە ئەوەیە ئەو کۆمپانیایە هەلی کاری هەبێت. یعنی ئێمە 166 کۆمپانیامان کۆکردبووەوە، کارێکی ئاسان نەبوو، بەڕاستی کارێکی زۆر قورس بوو کە تیم بە بەردەوام بۆ ماوەی سێ مانگ بگەڕێ بۆی 166 کۆمپانیا کۆبکاتەوە کە هەلی کاری هەبێت. بۆ ئێمە کارەکە ئاسانتر دەبوو ئەگەر ئەو کۆمپانیانە بۆ نمونە هەلی کاری نەبێ بۆ مەسەلەی مارکێتینگ یا ڕیکلام بێوێ لەوێ بکات. زۆر کۆمپانیا بڵێ داوایان کردبوو بەڵام ئێمە ناکرێ، ئێمە ئامانجی سەرەکی ئێمە دۆزینەوەی کارە بۆ بەڵام کاک ئاری لە پای ئەم سەرنجە ینی سەرنجێکی شەبوو بۆی کەم بۆ خۆم هەر ڕاستەوخۆ لە کاتی بەڕێوەچوونی پێشانگاکە بینیم کۆمەڵێک بەشدار بوو گلەی ئەویان دەکرد کە بۆ نمونە پێشانگا هەبووە بەشداری کردووە بەڵام هیچ هەلیکارێکی نەبووە تەنها مەبەستی بۆ نمونە بە مارکێتینگ یا بە بازاڕکردن بۆ و جۆرێک بۆ لە نمایشکردنی کاڵاکانی ئەمە هەبوو لە پێشانگاکە؟ بەردەوام پیشانگا دەکرێتەوە لە هەرێمی کوردستان و پیشانگای جۆراوجۆرن لەلایەن کۆمپانیاکانەوە ئەنجام دەدرێن، لەوانەیە ئەوە ئامانجیان هەبێ بۆی ڕیکلامێک بۆ کۆمپانیایەکان بکرێن، بەڵام ئێمە ڕێکخراوێکی ناحکومین، ئێمە منەزەمەیەکین، ئێمە باوەڕ ناکەم هیچ سوودێک ببینین لەوەی کۆمپانیایەک بێنین تەنیا عەرزی ئاساییە ئەگەر کۆمپانیایەک هەلی کاری نەبێ بەشدار بێت شتێکی ئاساییە؟ ناکرێ لەلای ئێمە ناکرێت لەبەرەوەی لە جیاتی ئەوە چانس دەدەینە کۆمپانیایەکی کە بۆی دوو هەلی کاریشی هەبێ زیاتر ئەو ژمارەیە زیاتر دەبێت دوو لاوی کە دواتر سوودمەند دەبێت. باشە بۆ نمونە ئێوە دەستگاکەتان کاتێک کە کۆمپانیایەک بەشداری پێ دەکات ینی مەرجەکانی ئەوە چییە بۆ ئەوێن کۆمپانیایە بەشدار بیان دروستتر ڕوونتر بڵێن بۆ نمونە لە بەرامبەر بەشداریکردنی هەر کۆمپانیایەک ڕوانگە فرەز هیچ تێچوویەک لە ڕووی پارەوە ینی قازانج و سوودی دەبێت بۆ دەستگاکە؟ وەک قازانج ناوی لێ نانم قازانج بەڵام بۆ نمونە لە منەزەمات لە ڕێکخراوە ناحکومیەکان پرۆژە چۆن ئەنجام دەدرێن؟ باشە. دەبێ پشتگیریەکی دارایی هەبێ، جا ئەو پشتگیریە داراییە ڕێکخراوە نێودەوڵەتیەکان بن، حکومەتەکانی دەرەوەی ئەڵمانیا بێ بۆ نمونە یاخود ئەمریکا بێت، ئەو لە ڕێگەی ڕێکخراوەکانیانەوە کۆمەڵێک fund یان هەیە، کۆمەڵێک کۆمەکیان هەیە دەینێرن بۆ هەرێمی کوردستان و عێراق. باشە. چالاکترین ڕێکخراوەکان ئەو پڕۆژانە ئەو fund انە وەردەگرن و پڕۆژەکانی پێ ئەنجام دەدەن. ئەمە بەشێک لە ئامانجی ئێمە دەمانەوێت جیا لەوانە لەبەر ئەوان بەڕاستی بڕە پارەیەکی زۆر دێن ناو وڵاتە بۆی هاوکاری لاوانی ئێمە بکەن هاوکاری ئەو کۆمەلگایە بکەن ئێمە بەشێکی لەوەی لەو fund ەی لەوانە وەردەگرین پرۆژەی پێ ئەنجام دەدەین بەڵام لە لایەکی دیکەوە ئامانجێکی کەشمان هەیە کۆمپانیایەکی ناوخۆیە یاخود لە هەرێمی کوردستان کار دەکات قازانجێک لەو کۆمەلگایە دەکات ئێمە دەمانەوێت هانی ئەوانیش بدەین بۆی ئەوانیش هاوکار بن لە لە هاوکاری کردنی کۆمەڵگە لە بۆ نمونە لە لە بابەتی هەلی کار بێکاری لاوان ئێمە ئەو کۆمپانیانە هان دەدەین بۆی بەشدار بن ئەمە لە لە بری بەشداری کردنیان بڕە پارەیەکیان لێوەردەگیرە بۆی مەسرەفی ئەو پیشەنگایە لە ڕێگەی ئەو کۆمپانیانەوە بێ کە بەشداری دەکەن لەبەرو ئێمەش وەک دەزگای ڕوانگە کە ئەو چالاکیانە ئەنجام دەدەین بە دڵنیاییەوە هەمووی تەکلیفەی خۆی هەیە هەمووی تێچووی خۆی هەیە ئەو تێچووانە بڵێ. بەپێی ئەو پلانەی کە داتان نابوو بە تایبەتی لە پێشانگای نێودەوڵەتی هەلی کار توانیتان پلانەکە وەکو خۆی جێبەجێ بکەن سەرکەوتوو بوون لەمەدا؟ سەرکەوتنی ئێمە لەوەدایە کە زۆرترین هەلی کار نمایش بکرێت پیشان بدرێتە خەڵک و زۆرترین لاو سوودی لێ ببینێ. ئێمە بە گوێرەی ئەو ئەو feedback ەی کە لە کۆمپانیاکان و لەو کەسانەی دەوروبەر و لەو کەسانێک کە قسەمان لەگەڵ کردوون وەرمان گرتوتەوە پێمان وایە زۆر سەرکەوتوو بووە. ژمارەیەکی زۆر CV بۆ کۆمپانیاکان نێردراوە ژمارەیەکی زۆر لە لاوان و کارخوازان بەشداریان تێدا کردووە و ژمارەیەکی زۆری لاوانیش بەڕاستی لە ڕاهێنانەکان بەشداریان کردووە ئێمە ئەوە مەرحەلەی یەکەم ئێمە هەموو ساڵێکە پیشانگا پیشانگای کار ئەنجام دەدەین قۆناغی یەکەمی ئەوەیە کۆمپانیاکان بێین کۆیان کەینەوە و هەوڵدەین زۆرترین کارخواز بەشداری تێدا بکە زۆرترین CV بدرێتەوە کۆمپانیانە دوای ئەوە ئێمە سێ مانگ بۆ چوار مانگ follow up دەکەین بەردەوام دەبین لەگەڵ کۆمپانیانە ئایا. ئەو CV یانە تا چەند سوودیان هەبوو بۆ ئێوە؟ ئایا ئێوە کەستان وەرگرتووە بۆی بەردەوام لەگەڵیاندا بین؟ کەواتە کاتێک کە هەر CV ێک لە هەر پێشانگایەک کە ڕوانگە فرەس بۆ هەلی کار دەیکاتەوە، بۆ نمونە لەسەر چی ئەساسێکە؟ ئایا ئەساسەکە بۆ نمونە ئاستی لێهاتووی ئەو گەنجەیە ئەو لاوەیە یان لەسەر چی ئەساسێک ئەم CV یانە یانی یەکلایی دەکرێتەوە بۆ ئەوەی کە گەنجێک بێ بە خاوەنی کاری خۆی؟ خۆی ئەوە دوو لایەن بڕیار دەدات لە ئەوە یەکەمیان کۆمپانیاکانە دومیش ئێمە وەک دەستگای ڕوانگە لە چۆنیەتی هەڵبژاردنی چ کۆمپانیایەک بوون بۆ نمونە ئەم ساڵ هەوڵمان داوە هەمە جۆر بن کۆمپانیاکان کۆمپانیای نەوتی تێدا بێ کۆمپانیای زەبەلاح و گەورەی تێدا بێ کە پێویستی بە skill و شارەزایی وردی دەقیقی چەند شتێکە کە لەوانەیە ئەو کەسانە شەهادە یاخود شارەزایی زۆر زۆر تایبەتیان هەبێ لەو کاتە بتوانن ئەو کارانە وەرگن لە هەمان کاتیشدا ئێمە کۆمپانیای دیکەشمان هێنا و کۆمپانیای production ە یاخود هۆتێلەکانن ئەوانەی بە بەردەوام کارمەندیان پێویستە ئەمە هەوڵمان داوە 36 سێکتەر لە یەک پیشانگا جێ بکەینەوە. بۆی بتوانن زۆرترین لاو سوودی لێ بینن. کەواتە دەتوانین بڵێن ئەو تەواوی ئەو هەلیکارانەی کە ئێوە وەکو دەزگاکە ڕایدەگەیەنن لە هەر پێشەنگایەکدا یانی ڕەچاوی توانا و لێهاتووی کەسەکان کراوە بۆ ئەوەی کە بۆ نموونە ئەم کۆمپانیای پێویستیان بە چ جۆرێک شارەزایی و دەستی کار هەیە؟ بەڵێ ئێمە دەمێکە لەو بوارە کار دەکەین یانی بەڕاستی ئەو کەسانەی کە بیانەوێت لە کۆمپانیایەکی نەوت پۆستێکی زۆر بەرز وەرگرن لەوانەیە توانایەکی زۆر باشیان هەبێ already ئەگەر لەوەش وەرنەگیرێ لە شوێنێکی کە 100% وەردەگیرێت توانایەکی تایبەتی هەیە و حەقی خۆیەتی و کۆمپانیا بەدوایدا دەگەڕێت بەڵام ئەوانەی لە هەرێمی کوردستان ئەو لاوانەی کە پێویستیان پێیەتی لەوانەیە لە ڕووی زمانەوە زۆر بەهێز نەبێت لە ڕووی کۆمپیوتەرەوە زۆر بەهێز نەبێت یان چەند شارەزاییەکی تایبەتی نەبێت کە لە بازار کۆمپانیاکان زۆر بە ئەوەی بە دوایدا بگەڕێن بۆیە ئێمە هەوڵمان داوە هەمە جۆری بکەین. جۆراوجۆر بن ئەو کۆمپانیایانە ئەو هەلیکارانە بەشێک لەو کۆمپانیانەی لە کە زۆر دڵمان پێخۆش بوو بەشێکیان پرۆژەی تازیان هەبوو یەکێک لە کۆمپانیان کۆمپانیای MRF بوو کە کارگەیەکی دروست دەکرد ئیدی وا ڕێککەوتین کە ئەوان هەلی کارەکانیان ڕانەگەێنن تاوەکو لە پیشانگا ڕای دەگەێنرێ ئەو کە زیاتر لە 500 کارمەندیان پێویست بوو لە گشت پۆستەکان لە کەسێکەوە کە حەرەسیاتی شوێنەکە دەکا، ئەو کرێکارانەی کە کاری تێدا دەکەن، ئەو تیمەی کە بەڕێوەی دەبات و تاوەکو سەرەوە. باشە یانی من دەمەوێت جیاوازیەکی چۆنەڵی شایعم پێ بڵێ کە ئێوە لە ڕێکخراوەکانی دیکەدا جیا دەکاتەوە خۆ ئێمە لە بۆ نمونە لە کۆمەڵێک page هەن کە بابەتی هەلیکار ڕادەگەێنن جیاوازی ئێوە چیە لەو هەلیکارانەی کە ڕایدەگەێنن لەگەڵ دامەزراوەیەکی دیکەدا؟ جیاوازی ئێمە لەگەڵ ئەوان ئەوەیە هەموومان کارێکی باش دەکەین. باشە. کە ئەوە لایەنەکە لە نێوان هەموومان هاوبەشە و جیاوازییەکەی ئەوەیە کە ئێمە لەوانەیە بە شێوازێک بیکەین ئەوان بە شێوازێکی کە بیکەن. لە ڕێگەی ئۆنلاین شتێکی زۆر باشە ئاسانکاریەکی زۆر باشە خۆی بەشێکی پرۆژەی ڕوانگە فرەس پۆرتاڵێکی زۆر گەورەی کارخوازان ناوی خۆیان تۆمار دەکەن CV یەکەیان ڕاستەوخۆ دروست دەکەن لە هەمان کاتدا ئێمە سەردانی کۆمپانیاکان دەکەین یاخود ئەوان ڕاستەوخۆ هەلی کارەکانیان لە پۆرتاڵەکە دادەنێن ئەو گەنجانە ڕاستەخۆ هەلی کارەکان دەبینن هەر یەک ئەمە وا دەکات بۆ زووتر گەنجێک بێ بگا بەکاری خۆی زۆر بە ئاسانی و زۆر ماندووبوونێکی کەمتریش ئەگەر بڵم بەڵام هەندێک پرۆسە هەیە ینی لەوانەیە لاوی ئێمە پێی وابێ لە هەندێک شەریکە لەوانەیە وابێ ئەگەر ئەو کەسە ڕاستەوخۆ قسە لەگەڵ بەشی وەرگتن HR ئەو HR ئەو شوێنە بکە پرۆسەکە یا خێراتر دەبێ یا لەوانەیە زۆر جارە تۆ لە CV CV یەکی دوور و درێژت هەیە بەڵام بتوە لەوانەیە توانای تۆ وابێ بە دوو دێر بتانی خۆت بسەلمێنی بڵێ بەو کەسەکە من ئەو کەسەمە تۆ لە شەریکەیەک لەو کۆمپانیایە پێویستت بە منە بۆ ئێمە هەر هەم لایەنی ئۆنلاینەکەشمان هەیە هەم offline ەکەشمان هەیە هەمیش ئەو پیشانگایەمان هەیە کە هەر offline ەکەی بەڵام بە شێوەیەکی فراوانتر. باشە ئەوەی کە لە پێشانگەی ڕوانگە فرەز ڕاتانگەیاند بۆ نمونە لە کاتی تەقدیمکردنی CV یەکاندا ڕاستەوخۆ یانی هیچ ڕووبەڕووبوونەوەیەک یان لیقائێک لە بەینی ئەوەی ئەو کارخوازی کە دەیەوێت کاری دەستکەوێت لە بەینی کۆمپانیاکاندا ڕوویداوە بۆ ئەوەی کە هەڵسەنگاندن بۆ توانای ئەو کەسە بکرێت؟ ئێمە شێوازی دیزاینکردنی پیشانگاکە بەو جۆرە بوو کە کە دامان نابوو بۆ پلانی کە دامان نابوو بۆی هەم فراوان بێ هەم شوێنی ڕاهێنان و شتی واشی تێدا بێ هەم کەشێکی واش بێ زۆر جدی نەبێ زۆر چالاکی هەمە ڕەنگیشی تێدا بوو ئەو لاوانەی کە سەردانی دەکەن لاوانە میوزیکێکی هات هەبێ بۆی ئەو لاوانە زوو بێ تاقەت نەبن و توان سەردانی زۆرترین شەریکاتەکان بکەن booth ەکان تەحدیدەن ئێمە چیمان کردبوو مێزێکمان دانابوو لەگەڵ دوو کورسی بۆی ئەو کەسەی کە لەلایەنی کۆمپانیاکەیەوە لەگەڵ ئەو لاوەی کە سەردانیان دەکات ڕاستەوخۆ کەشێکی وا دروستکا کە لە مقابلەیەکدایە بۆی ئەو. کۆمپانیانە بتوان ڕاستەوخۆ چاوپێکەوتنیان لەگەڵ بکەن، لاوەکان ئەو گەنجانێک کە کارخوازیشن بتوان ڕاستەوخۆ لەوێ هەم چاوپێکەوتنەکە ئەنجام دەن. بەڵام مەرج نییە، بەڵێ بەشێکی زۆر لەو کۆمپانیانە لەوانەیە هەر لەوێ چاوپێکەوتنیان ئەنجام دابێ، ئەمە لەوێ زۆر لەو کۆمپانیانە چاوپێکەوتنیان ئەنجامدا، زۆریان CV یان وەرگر، زۆریان لەوانەیە کۆی بکەنەوە دواتر CV یەکان جیا بکەنەوە بەپێی ئەو پۆستانەی هەیانە و ئەو CV یانەی کە پێویستیانە و پەیوەندیان پێوە بکەن. کەی ئێوە لە نەتیجەی ئەو CV یانە ئاگادار دەکرێتەوە؟ بۆ نموونە فێرخوازێکی زۆر یانی لەم ڕێگەوە CV خۆی تەقدیم کرد بۆ ئەوەی کارێکی دەست بکەوێت، یانی مدەیەکی دیاریکراو هەیە بۆ ئەوەی کە ئێوە داتا نابێ بۆ کۆمپانیانە کە وەڵامتان بدەنەوە لەو ڕۆوە؟ خۆی کۆمپانیا ناتوانانی زەختێکی وا لە کۆمپانیا بکەی باشە بڵێ ئیلا دەبێ ئەو کەسە وەرگری یا دەبێ لەم لەو ماوەیە ئەو کەسە وەرگری لەبەرەوەی بەپێی پلان و پرۆگرامی کۆمپانیاکە دەگۆڕێ، کۆمپانیایەک لەوانەیە پرۆسەی تەنیا پرۆسەی وەرگرتنەکەی لەوانەیە مانگێک بێ، کۆمپانیاش هەیە لەوانەیە ئەو کاتە ئەمە چەند کۆمپانیایەک هەبوون لەگەڵ ناوەندی چەند دوو ناوەندی زانستیش هەبوون لەوێ بۆ ڕاهێنان هەر ئەو کاتی پەیوەندیان پێوەکردین گوتیان ئێمە دوو کەسمان وەرگرتووە ئەگەر CV کە هەبێ ئەگەر لەبەرەوەی لە شوێنی ڕوانگەش هەبوو لەوێ ڕاستەخۆ لاوەندیان توانی CV ش دانن ئەگەر ئێوە CV کەتان هەبێ ئەمە کەسێکی کەشمان پێویستە لەو بوارە و ئێمە بەردەوام دەبین و گوتم ناتوانانی زەخت لە کۆمپانیا پێی بڵێ ئیلا دەبێ وەرگری بەردەوام follow-up یان لەگەڵ دەکەین کۆمپانیای فلان ئەگەر بۆ نمونە کاگاری ڕێژەی وەرگرتنی کارخوازان لەم کۆمپانیانە لە ئاست موحیوەدا نەبووی ئەو بۆ خۆتان ئیعادەی نەزەری ئەم کۆمپانیانە دەکەنەوە کە بۆ نمونە خەلەلێک یا گرفتێکە بوو بێ لەو ڕۆ چارەسەری کەن؟ بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە هەموو ساڵێک پێش ئەنجامدانی نەک هەر پیشانگای کاری ڕوانگە فڕەس بەڵکو لە پرۆژەکانی دیکەش فۆرمی هەڵسەنگاندن هەیە هەم کۆمپانیاکان پڕی دەکەنەوە هەم تیمی ئێمە پڕی دەکاتەوە هەم بۆ کارخوازانیش دەنێردێ ئەو کەسانی کە ناوی خۆیان تۆمار کردو بۆی بتوانین ئەو فۆرمەیان بۆ بنێرین بزانین چ شتێک زۆر باش ڕۆیشتووە چ شتێک زۆر باش نەڕۆیشتە بۆی ساڵێک کێ باشی بکەین ئەمە پیشانگای کاری ڕوانگە فڕست بۆ ساڵی 2010 ئەوی پار ساڵ باز دەکەم زیاتر لە 1400 هەلیکار لەوێ هەبوو لە ناو پیشانگایەکە. 702 کەس دوای ئەوەی سێ مانگێمە بەردەوام بووین لەگەڵ کۆمپانیاکان لە ماوەی ئەو سێ مانگە 702 کەس لەو CV یانە وەرگیرابوون کە سەردانی پیشەنگاکەیان کردبوو. بۆ ئێمە زۆر باشە ئەگەر لە 1400 702 کەس وەرگیرە زۆر زۆر باشە زۆر باشە بەڵێ لە یەک پیشانگای دوو ڕۆژی ئەتۆ 700 کەس بتوانێت کاری دەستکەوێت ئەمە زۆرمان پێخۆشە خۆزگە توانی بامان هەموو مانگێکیش پیشانگا بکەین بەڵام لەوانەیە لەو بەو شێوەیە سوودی نەبێت کە ئێمە ساڵانە دەیکەین. حتمما پرسیارێکی دیکانی زۆر جارانی هاوڵاتی دەیکات بۆ ئەوەی کە بۆ نمونە تاکو ئێستا ینی ڕوون نییە کە سپۆنسەر و بودجەی ئێوە وەکو ڕێکخراو چییە ینی ئێوە کێ دەعمتان دەکات بۆ ئەم پرۆژە زەخمانە ئەنجام بن لە هەرێمی کوردستاندا؟ بودجەی ئێمە سەرچاوی داهاتی ئەمە دیارە ئەمە لە هەم وێبسایتی خۆمان هەم راپۆرتی ساڵانەشمان هەیە هەموو ساڵێک بڵاوی دەکەینەوە کە ئێمە ئەوەندە پڕۆژەمان ئەنجام داوە، ئەو کەسانەی کە fund یاخود کۆمەکی پڕۆژەکانیان کردو ئەوانەن. ئێمەش وەکو هەموو ئەو ڕێکخراوانەی دیکە ئەو fund انەی کە وەری دەگرین لە ڕێی ئەوانەوە پڕۆژەکانمان ئەنجام دەدەین. لەوانەیە ئێمە چالاکتر بووبین یاخود ئەو شێوازی ئەو پێشکەشکردنی ئێمە بۆ ڕێکخراوە نێودەوڵەتیانە لەوانەیە باشتر بێ. زۆر جار ئێمە لە پڕۆژەی لە یەکێک لە پڕۆژەکانی USAID هی حکوومەتی ئەمریکا پڕۆژەیەکیان هەبوو بۆ هاندانی هاوڵاتیان بۆ کەمترکردن کەمتر سەرفکردنی ئاو لە هەولێر و سلێمانی پڕۆژەکەیان ڕاگەیان هەر ڕێکخراوە خۆی وایە ئێمە پڕۆژەیەک دەمانەوێت لەو جۆرە ئەنجام بدەین ئەو بڕە پارەی هەمانە ئەوەندەیە ڕێکخراوەکان پێش پرۆژەی خۆیان پێشکەش دەکەن ئێمە یەک دو سێ چوار ئەو شتە دەکەین لەو ماوەیە دەشمانەوێت نەتیجەکەی بەو شێوەیە بێ ئێدی هەم دەزگای ڕوانگە proposal ەکەی خۆی پێشکەش کرد هەم ڕێکخراوەکانی دیکەش وا ڕێکەوت هەردووکی هەولێر و سلێمانی هەردووکی بۆ دەزگای ڕوانگە دەرچوون لەبەر ئەوە بوو کە ئەو proposal ەی دەزگای ڕوانگە پێشکەشی کرد بوو لەوانەیە هەندێک شتی تێدا بێت لە بەشێک لە ڕێکخراوەکانی دیکە باشتر بوو بێ بەم جۆرە. باشە یانی کەسایەتیە سیاسیەکان بۆ نمونە حکومەت بۆ خۆی زۆر جار باسی ئەوە دەکرێت کە ئێوە بۆ خۆتان نزیکی نزیکێکی تەواوتان هەیە لەگەڵ بەڕێز کاک ئیدریس کە کوڕی کاک نێچیرڤانە بۆ خۆی ئەوان کار ئاسانیتان بۆ ناکەن بۆ ئەوەی کە بتوانن زیاتر پرۆژەکانی ئەوە یانی قبوڵ بکرێ پەسەند بکرێ چوزان بچنە پێشەوە. خۆ کاک ئیدریس سەرۆکی دەزگای ڕوانگەیە. باشە. بەڵام. بابەتی وەرگرتنی ئەو کۆمەکانە لەلایەن ئەو حکومەتانەوە لەبەر حکومەتی هەرێم تەداخل ناکە بۆ شتان، ئەو حکومەتانە خۆیان بڕیار دەدەن چێ دەیکا چێ نایکا، چۆن دەکرێت چۆن ناکرێت. بە هیچ شێوەیەک بەو جۆرە پێشترە fund هەبوو بۆ ڕێکخراوەکان، ئێستا و fund ەش نییە لەلایەن حکومەتی هەرێمە بۆ ڕێکخراوەکان لە ڕێوە بن. ئەمە وەکو کەرتی تایبەت، یانی دەمەوێت لەسەر بابەتی حکومەتیش بۆچون بزانم، بۆ ئەوەی کە بۆ نمونە ئێمە وەزارەتی کاروباری کۆمەڵایەتیمانەیە کە معنیە بەلایەنی بێکاری و چوزانم ڕێژەی بێکاری و ئەوەی کە وەکو وەزارەتەکە ینی پێی هەڵساوە لە مای ڕابردوودا، ئێوە بخۆتان هیچ هەمانگیەکتان هەیە بۆی کە سەرنجیان پرۆژێکیان بەنێ بۆ چاکردنی دۆخی گشتی لاوان و گەنجان لە هەرێمی کوردستاندا؟ پەیوەندیمان زۆر باشە لەگەڵ ئەو وەزارەتە تەحدیدەن بە تایبەتی بۆ پرۆژەی ڕوانگە فڕەس لە پیشانگاکانمان بەشداری دەکەن، زۆر جار سەرنجی خۆیان دەدەن. ئێمە لەوانەیە مناقەشە و ئاڵوگۆڕی بیرۆکە لەلایەن ئێمە و ئەوانیشەوە هەبێت، لەبەرەوەی ئێمە ڕێکخراوێکی نێوخۆین، کاری ئێمە خۆی لە ناو کۆمەڵگادا چەند لایەنێک هەیە، حکوومەت هەیە، کەرتی تایبەت هەیە و ڕێکخراوەکانیشن. ئەو شتانەی کە حکومەت دەتوانێت بیکات دەیکە، ئەو شتانەی کە حکومەت ناتوانێت ئەو کەلێنانەی پڕیان بکاتەوە ڕێکخراوەکان ئەوان پڕی دەکەنەوە و ئەو circle ەوە و ئەو هۆی کۆمەڵگا بێکەوە هەوڵ دەدەن پەرەی پێ بدەن. هیچ پرۆژێکتان هەبووە بۆی کە ئێوە تەقدیمتان کرد بێ بۆ وەزارەتی کاروباری کۆمەڵایەتی و لەسەر ئەساسی ئەمە یعنی کار کرابێت و گۆڕانێکی نەوعی لێکەوتبێتەوە؟ بەڵێ، ڕاهێنانی زۆر جار ڕاهێنان ئەنجام دەدەین، ڕاهێنانی پیشەیی. ساڵی ڕابردووش هەمان بوو، زنجیرەیەک ڕاهێنان لە شارەکانی هەرێمی کوردستان، خولی درومان بوو، خولی زمانیشی تێدا بوو، هەروەها زمانی ئینگلیزی تێدا بوو، خولی کۆمپیوتەر بوو، خولی درومان، ئەوانە کە بە هەماهەنگی ئەنجامماندا. بەڵام سەرچاوەی داهاتی لەلایەن حکوومەتی ئەڵمانیاوە بە دڵنیایەوە بە هەماهەنگی لە نێوان وەزارەت و دەزگای ڕوانگە و سەرچاوە دارایەکەشی حکوومەتی پلانتان هەیە بۆ ئەوەی ئەم پرۆژە و کاری هاوبەشە لە داهاتوویشدا بە تایبەتی لەم کابینەیە درێژە پێ بەن؟ بەڵێ، بەڵێ بە دڵنیاییەوە، لەبەرئەوەی ئەمە تەواوکەری یەکین، ئێمە و حکوومەت و ڕێکخراوەکان و ئەو تاکانەی کە لەناو کۆمەڵگادان هەمووی تەواوکەری یەکن، هەمووی هەریەکە و لەلایەکەوە کار بکە، حکوومەت هەوڵ بدا تا دەتوانێت هەوڵ بدا ئەو کێشانەی کە هەن چارەسەری بکە، ئەوەی کە دەمێنێتەوە ڕێکخراوەکان هەوڵ بدەن، ئەوەی دەمێنێتەوە لەسەر ئاستی گروپێکە یاخود تاکە کەسێکە هەمووی هەوڵدا بۆی. بەڵام کاک ئاری ئەگەر بۆ نمونە دیمەنی ڕابردووی ڕێکخراوەکان لە ڕووی ئیشوکارەوە وەربگرین زیاتر دیمەنێک بەر بەچاوی هاوڵاتی ئەوەندەی یعنی بۆ نمونە ڕێکخراو هەبووە کاری کردو بۆ بەرژەوەندی شخصی و خۆی، یعنی دیمەنێکی یعنی چۆن تەفسیرێکی ناشرین هەیە لەسەر بەشێک لە ڕێکخراوەکان، یعنی تۆ لە ئەدا و کاری ڕێکخراوەکانی دیکە ڕازی لەم بوارەدا؟ ئەمە فەلسەفەی ئێمە لە ڕوانگە فەلسەفەیەکی ئەوە نییە کە لەسەر منافەسە لەسەر ئەوە بکەین بزانین ئێمە باشترین یا ئەوە باشە یا ئەو باشترە یا ئێمە. ئەمە لە دەزگای ڕوانگە فەلسەفەی ئێمە ئەوەیە کە بتوانین ئەوەی توانامان هەیە بتوانین پرۆژە ئەنجام دەین و سوود بە کۆمەڵگا بگەیەنین. ئیدی پێمان خۆشە ئەگەر کەسانی دیکە هەبن لە ئێمە زۆر چالاکتر کار بکەن، کەسانی دیکە هەبن پرۆژەکانیان لە ئێمە بەهێزتر بێ، دەرەنجامیان لەوەی ئێمە بەهێزتر بێ. ئێمە تەنیا دەمانەوێت کۆمەڵە گروپێکین، ئێمە یەک گروپین کە لە هەموو شارەکان بە ڕوحێکی یەک خێزانەوە کار دەکەین. دەمانەوێ ئەو کۆمەڵگای ئەو کێشانێکی هەیەتی چارەسەریان بکەین یاخود هەوڵ بدەین بۆی ئاسانتر چارەسەر بکرێت. ئەو سروشتی ببورە ڕاتەکەم، سروشتی کاری ڕێکخراوی ئێوە ئەو مرونەتەی تێدایە کە بۆ نمونە لەگەڵ باقی ڕێکخراوەکانی دیکە contact تان هەبێت چوزانم پرۆژەی باش ئەنجام دەن پێکەوە بۆی کە لە بەرژەوەندی لاوان و گەنجاندا بێت؟ ئەمە پەیوەندیمان بەڵێ لەگەڵ هەموو ڕێکخراوەکاندا هەیە لەسەر تانسەری هەرێمی کوردستان و عێراق و لە دووەلیش نێودەوڵەتیش پەیوەندیمان لەگەڵ زۆر لە ڕێکخراودا هەیە. ئەو کەشەی کە لە ڕوانگە کاری تێدا دەکرێت، ئەو ژینگە و environment ەی کە لە ڕوانگە کاری تێدا دەکرێت بە ڕەئی من زۆر جیاوازە لە شوێنەکانی دیکە. لەبەرەوە ئێمە وەک ئەوە نییە دەوامێک هەبێت تۆ لە 8:30 بەیانی تاوەکو سعات 5 کار بکەیت. ئەوەی ئێمە جیاوازە، ئێمە. ئەو گەنجانە هەمووی پڕ وزەنە، هەمووی vision و ئامانجێکی وایان هەیە، دەیانەوێت بەشدار بن، دەیانەوێت نایانەوێت تەنیا بێن کارەکە بکەن و بڕۆن و دەیانەوێت نەتیجەشی هەبێت، دەیانەوێت زۆر جار پڕۆژە کە کۆبوونەوەی board کراوە، ئیجتیماعی board کراوە، لەوێ باسی هەندێک کێشە کراوە چی بکەین چارەسەرەکان دەتوانین لە ڕێ ئەو پرۆژەیەوە ئەو پرۆژەی ئەنجام بدەین شتێکی لەو جۆرە دیزاین کەین هەرو کاتی بڕیار دراوە ڕێک پرۆژەیەکە کراوە یعنی ئەوە نیە ئێمە دەزگای ڕوانگە ئەگەر بڵێم یەکێک لە جیاوازیەکانی ئەوێ لەگەڵ ڕێکخراوەکانی دیکە project base نییە یعنی ئەو fund انەی کە ڕێکخراوەکان دەیدەن تەنیا ئەو پرۆژانە ئەنجامدا ئێمە زۆربەی جارەکان لەوانەیە کێشەیەک هەبێ یاخود شتێک هەبێ پێویست بکە باشتر بکرێت لە ناو کۆمەڵگە ئێمە پرۆژە بۆ ئەو ئەنجام دەدەین ئیجا جێبەجێی دەکەین. بەشداربووان ئەوانەی کە تاکو ئێستا و پێشەنگانەی کە کراوەتەوە لەلایەن ڕوانگە دەزگای ڕوانگەوە یعنی بۆ نمونە ئەوانەی کە بەشدار بوون یاخود لاوان یاخود شەریحەکانی کۆمەڵگا ئەم شایەتی بۆ ئێوە دەدەن کە فعلەن کاری ئێوە جیاوازە لەگەڵ ڕێکخراوەکانی دیکەدا؟ مە ئەو کەسانەی کە دێن زۆر جار دەزگای ڕوانگە یەک شتی کەشی هەیە کە ئەو کەسانەی دێن بەردەوام زۆر باسی دەکەن و بە دڵیان ناوێت دەرگاکانمان دایم کراوەیە پێشتر لە خانوویەکدا دەژیان ئێستا لە ئۆفیسێکدا دەژین کە دەرگاکەی دایم کراوەیە هەر کەسێک بیەوێ زۆر جار لە ڕێکخراوەکان لەوانەیە پێویست بکە یا لە خود لە کۆمپانیاکان پێویست بکە تەلەفۆن بکرێ مەوعید دابندرێەوە بکرێ من لە دەزگای ڕوانگە هەر کەسێک دێ ڕێک دێتە ژوورەوە و کەشەکەشمان وا داناوە وەک کەشێکی زۆر گەنجانە بێت شوێنی شوێنێکی یاریکردن بچێت وەک شوێنێکی ئەوە بچێت کە هەم ئەو کەسانی لەوێ کار دەکەن ئەو کەسانی سەردانی دەکەن شوێنێکی زۆر دڵگیر و دڵفراوان. من لە کۆتایی بەرنامەکە نزیک دەمەوە دەمێ یعنی بۆچون بزانم لەسەر ئەوەی کە کار و داهاتووی دەزگای ڕوانگە بەرەو چی ئاڕاستەیەک هەنگاو دەنێت ئێوە بۆ خۆتان هیچ بەرنامە پرۆژەیەکتان هەیە و باس باسی ئەوە دەکرێت کە لە یەکی هەشت پرۆژەیەکی دیکەتان هەیە کە خۆی لە ڕاگەیاندنی هەلی کاردا دەبینێتەوە ئەگەر باسێکی ئەم پرۆژەیە بکەیت. ئەمە ساڵانە چەند پرۆژەیەک بە بەردەوامی دەکەین و هەروەها وەک باسم کرد تەنیا ئەو ساڵ هەتاوەکو مانگی شەش 23 پرۆژەمان ئەنجامدا 23 پرۆژەی جیاواز پیشانگای کاری نێودەوڵەتی ڕوانگە فرەس ئەوە بەشێکە لە پرۆژەی ڕوانگە فرەس یعنی پرۆژەکانمان هەوڵ دەدەین پرۆژەی فراوان بوو زیاتر سوودیان بۆ لاوان و بۆ کۆمەڵگە هەبن. پرۆژەیەکی دیکە کە ئێستا کاری تێدا دەکەین خەڵاتەکانی ڕوانگەیە کە 28 ئەم مانگە پرۆژەکە ڕادەگەیەندرێ بۆ ساڵی شەشەم بۆی لاوان بتوانن لە دە بواری جیاواز بەرهەمەکانیان پێشکەش بکەن دواتر لە 28 مانگی یانزە لە هەر ئەو دە بوارانە سێ کەس هەڵدەبژێردرێن بە پلەی یەکەم و دووەم و سێیەم خەڵات دەکرێن و هەوڵ دەدرێن highlight بکرێن بکرێن بخرێنە سەر stage ەوە بۆی ئەو توانایی کە هەیانە زیاتر پەرەیان پێ بدرێت و. ئەم دەرفەتە لە بەردەم هەموو لاوەکانی هەرێمی کوردستاندا وەکو یەکە؟ بەڵێ بەڵێ لە ئەو دەرفەتە بۆ هەموو لاوێکە کە لە هەرێمی کوردستاندا دەژێت باشە. و تەمەنی لە نێوان 15 بۆ 25 ساڵی دابێت دەتوانێت بەرهەمەکانی لە دەبوارە پێشکەش بکە هەروەها پرۆژەی نۆژەنکردنەوەی قوتابخانەکانمان هەیە کە پار ساڵیش ئەنجامماندان تاوەکو ئێستا زیاتر لە نزیکی 50 قوتابخانەمان نۆژەن کردوتەوە کە ئامانجی ئەو پرۆژانەش بۆ ئەوەیە کە هەم ئەو لاوانەی کە پرۆژەکە ئەنجام دەدەن هەلی کارێکیان بەدەست بکەوێت هەموو قوتابخانانەش نۆژەن بکرێنەوە بۆ خوێندن زیاتر شیاو بن بۆ کەسانی کە زۆر سپاس بۆ ئاری ڕەسوڵ بەرپرسی پەیوەندەکانی دەزگای ڕوانگە سپاس بۆ ئامادەبوون دووبارە بەخێر بیت. زۆر سپاس بۆ ئێوە دەستان خۆش بێت. بینەرانی بەڕێز و خۆشەویست تا تەوەرێکی دیکە و بەرنامەیەکی دیکە شاد و بەختەوەر بن.